خانم کاتتان باش زۆر سپاس بۆ مامە سایبەڕێز کە ئامادە بوو کات تەرخان بکا بۆ ئێمە وەڵامی چەند پرسیارێکی ئێوە بەڕێز بداتەوە. مامەسا زۆر زۆر سپاس مامەسا ناسیح مەلا حەسەن قایمقامی قەزای دەربەنی خان بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ ئێوەش، دەستان خۆش بێت. زۆر سپاس مامەسا، سەرەتا بە لە کێشەیەکی زۆر گەورەی دەربەنی خانەوە دەست پێ بکەین کە ڕەنگە لە شارەکانی کوردستانی ئەم کێشەیە هەبێت، بەڵام لە دەربەنی خان زۆرترە. بڵێ، خۆتزانی گەنجێکی زۆر هەیە، خاوەن شاهدەن و بێکارن. لە شارە دەرفەتی کارکردن لە دەربەنی خان کەم زۆریش پشتگیری ئەم قسەیەکە جەنابیشێ، ئێوە وەکو ڕوئیای خۆتان هەم چیتان کردووە بۆ ئەوەی وا لە دەربەنی خام بکەن ببێتە شوێنێک هەلی کار بۆ گەنجان دروست ببێ، یان ڕوئیاتان چییە بۆ ئەوی کە لە داهاتوا ئیشی بۆ بکەن؟ بەڵێ، سپاس. هەڵبەتە لە ساسە لەگەڵ وەکو بڵێ ڕێیەکەی جەنابتانەمە، وەکو خۆت ئێڵی وایە من هەموو کاتی خەمێکی گەورەی من ئەو گەنجانەیەکەوە ڕۆژانە هەندێکیان دێنە لام و سەردان مەکەن و داوای ئیشەکەن و بە دوای ئیشە ئەگەڕێن. ڕاستیەوە خەمێکی گەورەی هەمومانە، و ئەم دیاردێش تەنها دەربەنی خان نیە، من ئەو برادرانە و شارەکانی کەش هەموو مەعاناتیان هەیە، بەڵام لە شارێکەوە بۆ شارێکی تر جوڵەی وەکو بڵێ ئابووری تۆزە جیاوازترە. دەربەنی خان بە حکمی ئەو پێگەیی کە هەی بووە پێشتر، کە وەختی خۆی لێرە مەرکزی پارێزگای کەرکووک بووە، دواتر ئیدارەی گەرمیان بووە، بەر هۆکارێک بوو ئەم ئیدارەیە کە دوور خراییەوە لە دەربەنی خان و لێرە نەما بوو بە بەڕاستی زەربەیەکی گەورە، زیانێکی گەورەی لەم شارەدا، چونکە مانەوەی ئەو ئیدارەی لێرە ئەبوو هێوەی هەلی کار بڕەخسێنێ، کۆمەڵێ فەرمانگەی گەورە لە داهاتووە، تەنانەت پرۆژەکانی زیاتر ڕوو لێرە بکەن بە حکمی پێگەکەی وەکو ئیدارەیەک. لە کاتی خۆیان بە هەر حاڵ هەوڵێک درا ئەو ئیدارەیە لێرە لابرا. ئەوە تازە هەڵەیەک بوو، من پێم وابوو ڕۆشت و دەربەنی خان ئێستاش بازی ئەوەدا. لەگەڵ ئەوەی کە ئەو هەموو فەرمانگەیە لێرە ڕۆشت، هەموو شتێکی لەگەڵ خۆی برد. دەربەنی خان مایەوە بە شێوەیەک کە سەرێک نەبوو کە سەرپەرشتی بکایە ئیدارەی بکات، تەنها وەکو قەزایەک مایەوە لە دوانزە قەزای پارێزگای سلێمانی، ئێستا دە قەزە. لە کاتی خۆشیا کە ئەم پرۆژانە کراوە بە حکمی پێگەی دەربەنی خان کە پێگەیەکی گەشتیاریە و هەروەها کارگەی گەورە و هەلی کاری زۆریتیانە، زۆربەی خەڵکی ئەو دانیشتوانی دەربەنی خان ئەو خەڵکانن کە فەرمانبرن، پێشتر لە ئیدارەی گەرمیانە ئیشیان کردو لە پارێزگای کەرکووک و دواتر لە کارگەی ئاوی کارزێبانی خێڵانە و لە ویزگەی کارەبای دەربەنی خان و بەنداوی دەربەنی خان، ئەمانە وای کردووە کە تەقریبان ئەتوانین بڵێین ژمارەی ئەوانەی کە فەرمانبەرن لە دەربەنی خانە لە چاو قەزاکانی کا زۆرترە. بەڵام ئەو گەنجانەی کەوا ئێستا خوێندنیان تەواو کردو هاتوون، بەڕاستی گەنجێکن هەلی کار لەم شارە نییە، بەداخەوە شوێنێک نییە لەم شارە، ئەگەر لێکی دێتەوە 15 کرێکاری هەبێ ببەردەوە. تەنها ئەوەی هەیە کە کۆمەڵی کارگەی چەولم لەم شارە هەیە، مەجموعەیە کرێکاری تایە، ئەویش بە ڕۆژانەیە کە خۆیان تەهدید دەکەن و بۆ ینی خەڵکێکی کرێکاری تایە. ئەمە خۆی گرفتێکە، ئێمە زۆر بیرمان لێ کردوێتەوە، بەڵام گرفتەکە لەگەڵ هاتنی ئێمە بۆ دەربەنی خان کێشەی ئابوریەکەش دەستی پێکرد، قەیرانی دارایی هاتنەوە، موچە نەما، هەموو پرۆژەکان وەستان. ئەمانە وای کرد لە سەرجەمی کوردستانە هەمان گرفت دروست بێت، ساڵ لە دوای ساڵیش کەڵەکە بێت و تا ئێستش بەردەوامە. ئێمە بیرمان لەوە کردو تۆ لە داهاتوە لە دەرگاش هەموو لایەنێکیشمانداوە بۆن ونە دەربەنی خان پێگەی خۆی شارێکی گەشتیاریە، شارێکی جوانە، دەکرێت پرۆژەی گەورەی تیا بکرێت. بۆ من لە ڕێگەی خۆمەوە لە دەرگای کاک فاروق ماوە، فاروقی مەلا مستەفا ڕۆشتومەتە لای کاک مەلا یاسین، دەوڵەمەنەکانی تر کە هاتوونەتە لام، تو مکاک ئەوە دەربەنی خانە لەبەردەستایە، ئێمە هاوکارتانە بین، وەرن تەبیعەتێکی جوانمان هەیە، هەر لە ناوچەی بەندا و شەمێران و بانقۆین و جزیرەی ناو بەحرەکە و بەردەمی و ئەمبەری و ئەو بەری و بەناران، هەمووی ئەمانە کۆمەڵی شوێن دەکرێت پرۆژەی جوانی تیا بکری. ئێمە هاوکارتانە بین، هیچ سینەکمان پێتان نییە، تەنها بتوانن کۆمەڵی گەنجی ئەم شارە بخەنە ئیش. ئێستش بە هاوکاری لەگەڵ گەشت و گوزاری دەربەنی خانە لە بەرنەمەمانایە کە کۆمەڵێ کەپر و شوێنی گەشتیاری بە مزایدە ئیعلان بکرێت، و من پێشم وتون وتم لە نرخێکی واکەمەوە دەست پێ بکەن کە کۆمەڵێ گەنجیش کە هیچیان پێ نەبێ بتوانن دەست پێ بکەن لەگەڵ یا بدرێ بە کۆمەڵێ کەس تەنها یەک کەس داگیری نەکا. من پێم وابوو ئەوەی کە ئێستا پێشووتریش کراوەکو پرۆژەی گەشتیاری لە دەربەنی خانە دوو مۆتێلی تایە، بەردەم ئەو مۆتێلە کۆرنیشەکە بواە بۆ خزمەتگوزاری دەیان کە پریتیا دروستەکرا، دوو مۆتێلەکە خزمەتیان کردووە، بەڵام لە هەمان کاتا ڕێگریش
لەبەرەوە گرفتی بە ڕاستی ئیشکردن لە شاری دەربەنی خانە وەکو سلێمانی نیە، وەکو گەرمیان کە ئیداری گەرمیان کە شاری کەلارە و دانیشتوانێکی گەورە و ئەرزێکی فەرفراوانی هەیە و جوڵەیەکی ئابووری و مەرزی پەروێزخان لە سەرەتی و ئایدی ئەوە فەرقی زۆر زۆر دروست. مامۆسا ئەبێت خۆ نابێ بەم عەزلێ بمێنینەوە، ئەبێ ڕۆیایەک بدۆزینەوە بە هەموو لایەکەوە، دەروازەیەک دۆزینەوە بۆ ئەم لەشکرە لە گەنجی بێکار لە دەربەنی خان بخینە سەرکار بە هەموو لایەکمانەوە. ئێمە وەکو ڕاگەیاند بابەتەکە بوروژێنین، کەسێکی ئابووری ناس بیرۆکە جەنابتان وەکو ئیدارە دنیای ئێوە وەکو لایەنی خۆتان وەکو ئیدارە جگە لەوەی کە کردووتانە، ڕوئیایتان بۆ داهاتوو چییە کە شتێک بکەن دەربەنی خان جگوڵەیەکی بازرگانی پێ بکەن، وای لێ بکەن کە دەرفەت یعنی مەرج نییە هەرگەشت و گوزار، ڕەنگە سێکتەری تریشە بێ بتانی خەڵکی ئابووری ناس لە دەرەوەی دەربەنی خان بانگەشت بکەین و مۆقعی جوگرافیەکەی پێپشاندەین، وانە ڕوئیای ئەوانی ژوەرگرین بۆ نمونە کۆنفرانسێک بکەیتەوە کۆمەڵی خەڵک لە کۆمەڵی سێکتەری جیاوازە بیرۆکە پێشکەش کن بۆی دەربەنی خان بگۆڕێ. بەڵێ، ئێمە ئەلبەتە من لە دوایین سەردانمدا لە مانگی دەی ساڵی ڕابردووە کە سەردانی بەڕێز جەگری سەرۆکی ئەنجومەنی وەزیرانم کرد، کۆمەڵی داواکاریم هەبوو کاتی خۆشە بڵاوم کردەوە. یەکێ لە داواکاریەکان کە ئێشەش لە لاپەڕی کوڵی قایمقامێتە ماوەتەوە، چونکە بە ئامانەتەوە ئەوەی کە وتوبانە بە بەڕێزیان دامان ناوە، خارجی ئەوە ناتوانانی شتێ بڵین کە نەمانوت بێت. یەکێ لەوانە کە ئەو بووکەوە ئێمە کۆنفرانسێکی گەشتیاری بکەین لە ڕێگەی کۆنفرانسە گەشتیارێک و ئیشی باشی بۆ کراوە لەگەڵ بەڕێز بە ڕێوەبەری گشتی گەشت و گوزاری سلێمانی کاک علی کە پێشتر خۆی قایمقامی دەربەنی خان بۆ هاوکارێکی باشین وی عازی بەڕێزێکی سەرۆکی ئەنجومەنی وەزیران ئیش کراوە لەسەری ئەو پێگە گرنگانی کە لە دەربەنی خانە هەر لە کونەباکەوە و هەر لە شوێنەکانی ترەوە، وەکو بان قۆینە، وەکو بەرانانە، وەکو بەنداوی دەربەنی خانە، وەکو ویزگەی کارەبایە، وەکو بەردەم شەرالەکانە، ئەمانە هەمووی بە شێوەیەکی جوان کراوە بە فیلمێکی دۆکۆمنتاری و سوودیش لە کۆمەڵێک بەهرەمەندی شارۆر گیراوە کە وێنەی جوانیانە شاری دەربەنی خان کە ئەمە نمایش بکرێت لە داتاشۆیەکە و هەوڵ بدەینی زۆرترین وە بەرهێن و دەوڵەمەند بانکەینە ئەم شارە لە ڕێگەی بانکردنیانەوە بۆ ئێرە هانیان دەین کە کۆمەڵی پرۆژەی وە بەرهێنان لەم شارە بکەنەوە. ئەم شارە مادەیەکی خامە دەکرێت کۆمەڵی ئیشی جوانی تا بکرێت و لە ڕێگەی ئەوە هەنگاوی یەکەم بنین بۆ ئەوی بتوانین وە بەرهێن بەڕاستی سەرمایە ئەکەوێتە گەر من بڕوام نییە حکوومەت بێت گەشت و گوزاری پێشات، واتە ئەو شوێنانەی کە پێشکەوتنی گەشت و گوزاری بە خۆی و بینیەوە هەمووی کەرتی تایبەتە و لە ئێساش حکوومەت خۆی حتا لە هەفتەی ڕابردووکەوە بە ڕێزان سەرۆک و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران کۆبینەیەکیان بە بەرێنانکان کرد، داوایان لێکردن کە لە کارەکانیانە وەکو بڵێ هێزی کاری خۆمان بەکار بێنن تاوەکو هێزی کاری بیانی، ئەمەش خۆی هۆکارێکە بۆ ئەوە. ئێمە ئەمە لایە کۆ بیرمان لێکرێتەوە کوتیشم لە دەرگای هەموو کەسمان ناوە ئەنج ئەمە بەڕاستی ئەکەوێتە سەر حکوومەتیش. زۆر گرنگە من هەموو کاتێ وتومە و لەگەڵ بەرپرسانیشەکە پێم وتونتومە کە کەسێکێت پرۆژەیەکە کاتەوە لە شاری سلێمانیا ئیجباریکەن کە فەرعێکیشی هەبێ لە دەربەنی خانە بۆ نمونە قوتابخانەیەکی تایبەتە کاتەوە لە سلێمانیا زۆر پێشکەوتووە، پێی بڵێن وەکو مەرجکا کە دەربەنی خانیشە بە فەرعێکی تا بکەیتەوە، خەڵکێکی زۆر هەیە لێرەیان منناڵەکان بڕاتە قوتابخانەیەکی تایبەت نییە گوێزێتەوە بۆ سلێمانی. بەم شێوەیە لە پرۆژەکانی کەشە ناکرێ ئەوەی کە ئێستا هەیە بەڕاستی بووە بە گرفتێکی گەورە هەموو پرۆژەکان لە چواردەوری شارەکان کۆبوونەتەوە شارە گەورەکان و شارە بچووکەکانیش پەراوێز خراون. ئەم گرفتە کە لێرە هەیە لە سەی سایق هەیە، لە شارە زوور هەیە، لە پێنجوێن هەیە، تەنانەت لە چەم سەماڵ هەیە، لە هەڵەبجەشکە ئێستا بوو بە پارێزگا هەر هەیە، ئەمە گرفتێکە ئەبێ حکوومەت پلانی بۆ دانێ، واتە پلانسازیەک کات بۆ دابەشبوونی هێزی کار بە کارگەیەکە گرێتەوە بۆ نمونە دەربەنی خان ئەکرێت چەند کارگەیەکی کاشی تیا دروست بکرێت. ئێمە بەردەکە ئەشکێنرێت تۆزەکەی بەسەر خەڵکەکە ڕات لەو شوێنەی کە تۆزی نیێو کاشی جوان دروستەکە و مەرمەر دروست دەکرێت لە دەوێ دەربەنی خان. ئەمە هەلێکە بۆ ئەوەی بتوانێت کۆمەڵی ئیشی جوان بکرێت بەنداوی دووەممان هەیە لێرا دەکرێت کۆمەڵی پرۆژی گەشتیاری، بەڵام وەکو وتم ئەکەوێتە سەر ئەوەی کە سەرمایەدار قەناعەت پێ بکەی بێ لێرا ئیشکات. دروست. هیوادارم کاقوبات بەڕێز جەگری سەرۆکی ئەنجومەنی وەزیران بە تەواتی خەمی ئەم شارە بخوان، چونکە بەڕاستی خەریکە بخنکی لە بێکاریەکانمان زۆر زۆرخراپ بە دڵنیایە پێمەتووە و ئەو لێیەشم گەیاندووە و پێشمەتووە و بەڵێنیشی داوە کە هاوکاریمان کار لە داهاتوە، بەڵامی تر بە بۆنەی سەرقاڵی حکوومەت و دروستبوونی کابینی نوێ و هەڵبژاردنەکان و کۆمەڵێ بارودۆخی سیاسی تا ئیسەشتەکان تۆزێ وەکو بڵێ وەکو خۆی ماوەتەوە، بەڵام هەوڵی بۆ دراوە. زۆر باش. مامەسا بینە سەر سێکتەرە جیاوازەکان بە پرسیاری جیاواز بالە تەندروستیەوە کە نزیکترین دایرەیە لە جەنابتەوە لێرەوە دەست پێ بکەین.
تەندروستی خۆت زانی لە کاتی بوومە لەرزەکەی ساڵی 2017 کۆتایی ساڵی 2017 زیانێکی زۆر زۆری بەرکەوت بە تایبەتی ئەو نەخۆشخانە گەورەیە کە هەموو ئیعتیمادی شاری دەربەنیخانی لەسەر بوو. تا ئێستا هەندێک خزمەتگوزاری کە پێشتر هەبوو لە نەخۆشخانەکە دوای ئەوەی دواکەوت بە دواکەوتنێکی زۆرەوە نۆژەنکراوی کەوتەکە دەستی پێ نەکردێتەوە بۆ منەوە وەکو نەشتەگەری وەکو بڵێ ئەلبەتە خۆی ئێمە کاتی خۆی کە ئەم کابینی نوێ دروست بوو پێشتریش من لەگەڵ وەزیری پەر تەندروستی پێشووە پەیوەندی تەواوم هەبووە دواتریش کە کابینەی نوێ دروست بوو کوڵی هەناسەیەک بوو بۆ ئێمەشکە جاێککە لە دەرگاکانیان بینەوە ئەو بوو لەسەر داوای ئێمە بە ڕێز وزیری تەندروستی سەردانی دەربەنی خانێکی لەگەڵ بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانیە و دواتریش خۆشحاڵ بووم کەەوە نزیکەی بە 540 میلیۆن دینار بۆ نۆژەنکردنەوەی خەستەخانەی گشتی شەهید تۆفیق تەرخان کرا و ئەگەر نەڕۆشتێتی بەوارەی جێبەجێکردنەوە دەوێ بڕوات و لەو ئەو دەرخستەیە بوو کە لێرەوە پێشکەشیان کردبووات ئەو نقصانیانەی کە ما بوونەوە پێشتر هەندێک کار کرابوو بەڵام هەندێک پێویستی ما بوو کە بۆی بکرێوەکو سیستەمی غاز و نەشتەرگەری ئەو بڕەپارەیە بۆ ئەوەشدان ڕاواتە ئەو سیستەمە و ژووری نەشتەرگەریش بۆ بڕەپارێن و ژەنەکرێتەوە لەداات زۆر باشە ماوەسا هەندێک پێداویستی ئەجیزە بۆ نمونەوەکو ئەجیزەی ئەشی ئەوانشیان پێویستە ئایا ئەمە هەر لە هەمان دەرخستا بوونی هەیە ئەوە وەکو ژووری نەشتەرگەری ئەوانە هەموو ئامادەکاریەکانی وەکو بڵێ پێداویستی ژووری نەشتەرگەری هەموو جێگەی بۆتەوە لە دەرەوەی نەشتەرگەری پێم وایە ئەشیعەکەیشیان پێویستی یان بە ئەشیعە هەیە ئەوە گرفت نابێت من پێم وایە ئەشیعە ئەوانە گینێکی گران نییە گەرەس کاتە پێویست بوو داواکاریەکانیان بگەێنە دەستی ئەمە گێنە دەستی وەزیر بۆ لە پەیوەندیشان بەردەوام لەگەڵ یانە مامۆستا هەر لە نەخۆشخانە پێم وابێ کەمی دەرمان هەیە خۆم بۆ ئەم گرفتە پەیوەندیم لەگەڵ بەڕێز وەزیریش کرد پرسیارم لێ کرد وتم ئێوە ئەم گرفتە بەس دەربەنی خان هەتانەیە عام هەتانە هاتا پێم ودوتم لە دەربەنی خان ئەمەندە گرفتمان هەیە خەڵکی خێرخواست هاوکاری نەخۆشخانەکانەکە ئەکرێ بە دواداچوونێکی بۆ بکەیت وتی ئەبێت ئێوە تەلەفۆن بۆ من بکەنەوە و لە کاتی دەوامە پێداویستیەکانم بۆ بنووسم زین چۆن جێبەجێکرێ بەس من ئەم هەمان پرسیار کە لەوم کردووە لە جەناب تێکم ئە بۆ گرفتی دەرمان لە دەربەنی خان هەیە ئایا تۆ بە دواداچوون کردووەکو سەرۆکیەکەی ایداری خۆی وەکو یەکەی ئیداری ئێمە ئەتوانین بە دواداچوون بکەی کاتێکە کەیسەکەیەتە بەردەستمان بەڵام وەکو دابینکردنی دەرمان و پێداویستەکانی خەستەخانە لە سەتاسەت ئەمە بەڕێوەبەرێتی گشتی تەندروستی سلێمانی بەرپرسەلی واتە ئێمە کۆمەڵی بەڕێوەبەرایەتی گشتیمان هەیە کە کارەکانی خۆیان وەکو خۆیان جێبەجێ دەکەن ئێمە سەرۆکی یەکێ ئیدارین لێرە ڕاستە سەرپەرشتی ئیدارەکانەکەین واتە ئیدارەکان بەڕێوە فەرمانگەکان بەڕێوە نابین بە سەرپەرشتی ئەکەین واتە کۆمەڵی فەرمانگە لەم شارە هەیە هەرێکە لە وەزارەتێکەوە هاتوون هەرێکە لە وەکو بڵێ کۆمەڵی خەڵکو هەرێکە لە وڵاتێکەوە هاتوون هەرێکە سەر بە وەزارەتێکون ڕێنمایی و تەعلیماتی خۆیان هەیە ئیشی ئێمە لێرەوەی گرێدانی ئەم فەرمانگانەیە بەیەکەوە بۆ ئەوی بتوانن کاری ڕۆژانەی هاوڵاتیان وەکو خۆی جێبەجێ بکەن واتە خۆی لە خۆیان ئەمانە تەنسیقێکی تەواو نیە لە بینیانە ئەو تەنسیقەکە دروستەکرد لێ ڕێگەی داری شارەوە هەیە واتە پەیوەندیمان بە شارەوانیەوە پەیوەندیمان بە تاپۆەوە پەیوەندیمان بە گەشت و گوزارەوە بە خەستەخانەوە ئەو تەنسیقەیە کە ئێمە دروستەکەین لە ڕێگەی ئێمەوە ئەو هەماهەنگی دروستە بێ ئەویش لە پێناوی چیە خزمەتکردنی کاروباری ڕۆژانەی هاوڵاتیان باشە لێرا پرسیارەکەم جەنابە دەسەڵاتی ئەوە هەیە چاودێری ئیش و کاروبارەکانیان بکەی و لێپێچینەوە لەگەڵێکە ئیدارەکانە بکەیت بۆ ئێستا چوویتەتە ناو چەندین جار سەردان سەردانی خەستەخانە بۆ بزانی مامۆستا ئامادەیە لە دەوامەکەی دکتۆر ئامادەیە لە دەوامەکەی چاودێریان بکەیت خۆت ئەزانی چۆنە چاودێری جیایە و لێپێچینەوە جیایە ئێمە لە بارو دۆخێکی زۆر سەختاتی پەڕین ئێستاش نیوەی خەستەخانەکە بە خۆبەخش ڕوا بڕێوە خەڵکانێکی خۆبەخش هیچ پێگەیەکی ئیداری و قانونی نییە دەوام بکات دەوام نکات تۆ ناتوانین لێ بەرسین لە بێمووچەیە دایرەکان وایان لێ هاتبوو دوو ڕۆژ و سێڕۆژ وەکو خۆبەخشی لێ هاتبوو ئێستا دەوام وەکو خۆی لێکراوە تۆ دەوام پێنج ڕۆژە لە هەفتەیەەکە لە مەولا کە ئەڵێ موچە تا ڕادەیەک وەکو خۆی لێ هاتووە تۆ ئەکرێت هەناسەیەک بیت و بڕۆی بە خەڵک بڵی ئەو بۆ دەوام ناکەی جاران ئەیوت موچەکەم کوە ئێستا زۆر کەسیشەیە ئەڵێ ئەی پاشەکەوتەکەم کووە هەر بە بیان و بەسەرن و ئێستش مانگانە چەند ڕۆژێک وەکو بڵیت موچە دواکەوێ هەمەوێتەوە بە گرفت و قەلقەیەک دروست دەبێت ئەمە پێویستی بەکاتەوە ئەبێت تەنظیمی کەین ئەنجومی وەزیران خۆی لە بارە تێگەشتووە لە نووسراوەکەی خۆیان کە بڵاوی کردەوە ئەڵێ بەداخەوە بەهۆی ئەو قەیرانەدارایی کە ڕوتیەکردین زۆر لە فەرمانبەران بکو خۆیان دەوامیان بەجێ هێش دەوامیان نەکرد دەوام کردن بە شێوەیەکی ئاسایی نەبوو ئەمە لە هەموو فەرماگەکانە
لە پارێزگای سلێمانی لە فەرمانگەکانی پارێزگای سلێمانی و بیگرهتە خوارەوە ئەمە بوو بە دیاردێک ئێمە هەوڵ دەین ئەمە بە قەرارێکی قورس و ڕق نابێ بڕێیت بڵێ ئەوە بووە ئەمە بووە بەڵام هەنگاو بە هەنگاو لەگەڵی ئەڕۆین ئوردبینیشین و هەر شتێکیش بێتە بەردەم ئێمە لێکۆڕینەوەی لیەکەین و کوردوشمانە بەڵام نامانوێت لێکۆڕینەوەکان بۆ مزایە دەبێت بۆ ئیعلام بێت بۆ شکاندنی بەرامبەر بێت تەلەفۆنم کردو لەگەڵ چەندین بەڕێوە بەراوە پێم وتو ئاگادارم کردوتەوە وەکو نەسیحەت وەکو بیرخستنەوە کەوا ئەمە بەس بە خۆت ئەڵێم کەسی کە نایزانێت خۆت چاکە خۆت ڕێکە بە کەسی کەم نەوتووە دەنگی دووەم نایبیسێت ئەمە لێرا خزمەتکردن ئەگینا من ئەتوانم بێم بە نووسراوێکی فەرمی و کۆمەڵێشت بکەم و ناخۆشیشە نەتیجەکەی بۆ شێوەیە ئیشمان کردواتە پاراستنی کەرامەتی بەڕێوە بەرێک و فەرمانبەرێک و خۆی پارێزراوە لێکۆڵینەوە شەکرێ لە کاتی زۆر باش مامەسا ئەمەیان وەکو هاوڵاتی چی دەربەنی خان لێ بکەن ئەگەر ڕێکەوت بێتە نەخۆشخانەکانی دەربەنی خان بۆ لە دەوامی دکتۆرەکان و لە ئەدای دکتۆرەکان و ئەوانە ئەو خزمەت وزاری پێشکەشەکەن ڕازی من بە دڵنیاییەوە ڕازی نیم بەڵام گرفتی ئەوەیە من ئەم قسەیەم لەگەڵ پارێزگار کردووە قسەیەم لەگەڵ وەزیر کردووە و ئەم قسەیە بەرەو ڕووی وەزیر ئامادەبوونی بەڕێوەبەری ئیدارەیە کاگوشار کە ئێستا لێرە ماوە لەگەڵ دکتۆر شێرکۆ کە ئەو کاتە بەڕێوەبەری تەندروستی بوو دانیشتە بووین ئاوا پێم وتتم زۆرترین گلەیی زۆرترین ڕەخنەی من زۆرترین ناڕکوپێکی دەوام لە دایرەکەی تۆوە کرێت بەڕێوەبەر پێم وتو ئاوایانی ئەو نییە شەرمم نەکردووە لە ئەوەی کەوا ڕەخنەکان و دەنگی هاوڵاتیان بگەێنم بەڵام خۆت ئەزانی کەرتی تەندروستی ئەمڕۆ لە کوردستانە لە قەیرانێکی گەورەیە پێویستی بە ڕێخستنەوەیە پێویستی بە پێداچوونەوەیە نی معقول نییە تۆ کەسێک ئەخسایی بێت دکتۆرێکی تایبەت بێت بێت یەک ڕۆژ لێرە دەوامکە بە ئاگاداری سەروی خۆشی ئەمە مندام نەناوە ئەمە لە شوێنەکانی کەژواایە ئەگەر دەربنی خان بێمێت ڕێگری لیەکەین زۆر بەتوندی بەڵام بەداخەوە کەرتی تەندروستی خۆی لە خۆیان کەرتێکی ئینسانیە بەڵام ئێستا بەڕاستی بەشێکی بازرگانیشی تێکوتوو ئەم بەشە بازرگانیە ئەبێ ڕێکخرێتەوە ناکرێت ئەم دوانە تێکەڵاو بکرێت لە وڵاتانە تەرتیب کراوە ئەو کەسەی لە دەرەوەی خەستەخانە ئیشەکە بۆ خۆی ئیشەکات ئەوەشی لە خەستەخانە ئیشەکە بێ بە ئیشکە ئەو کاتە تۆ ئۆتوانیەوە بکەیت کە مەعاشێکی باش بێ بە دکتۆر و ملزەمی کێ بە ئیشەکەیەوە نەتوانێت بڕوا لە ڕۆژێکا سێ خەستەخانە بکات ئەمە گرفتەکەی گرفتەکە واتە گشتگیرە و پێویستی بە چارەسەرێکی گشتگیرە و ئەو چارەسەرش لای ئێمە نیە لە سەر و ئێمەوەیە و هیوادارم حکومەتی هەرێم و ئەنجومی وەزیران و وەزیری تەندروستی ئەو هەنگاوە بنیە کە خۆی ڕۆژانە تاکی دەکاتۆلی زۆر باش مامەسا لەبارەی گرفتی کارەباوە ئەگەر هەندێک زانیاریمان بێتێ گرفتی کارەبا هەموو کوردستان تەپئی کارەبای چارەسەر نامێ بەڵامی دەربەنی خانیش بەشێکە لە کوردستان ئێمەش وەکو ناوچەکانی تر گرفتی کارەبامان هەیە بەڵام پێمان بڵێ دۆخی دەربەنی خان چۆنە لە ڕووی کارەبا وەڵاهی بن ئەگەر ڕازگۆ بم لەگەڵ تا دۆخی دەربەنی خان ناڵێم قەت ناڵێم باشە و هیچ شوێنێکیش نییە باش بێت لەم بار و دۆخە کارەباش ڕاستی سیستەمێک کە من هەموو جارێک ئەڵێم بۆ پاییز و بەهار دروست کراوە واتە نە بەکەڵکی زستانی هێت نە بەکەڵکی هاوینیشێت لەم وڵاتە ئێمە بەداخەوە تا ئێستا وایە یەکێکە لەو سیستەمانی ئەگەر ملاحەزت کە بێ لەم چەند هەفتەی ڕابردووە بەردەوام وەزیری کارەبا هێنایانە سەر تەلەڤیزیۆن قسەی کرد کۆنتترۆلی مەرکەزی هات بەڕێوەبەرە گشتیەکان کۆمە ڕێکۆڕ و سیمیناری گەورە کرا لەسەر گرفتی کارەبا بە حکوومەتی هەرێم بە بەردەوام ئەڵێت ئێمە لە هەوڵی چارەسەرکردنی کێشەی کارەبا لەبەر ئەوە کێشەی کارەباش لە دەربەنی خانە یەکێکە بەشێکین لە ئەو شارانە هەوری خۆمان داوە دایم لە تەلەفۆنان دایم لە چەلەحانیان لەگەڵ بەرسی خۆنا کە خاترمان بگرن ناوکاریمان بکەن زۆر کەسی شەڵێ ئمە بەنداوێکمان هەیە لێرە بەڵام لە ئەوانی جوابەکانەوەی ئەڵێن کاکە خۆتۆ بەنداوێکەکە هەیە ئێمە سیانزە ویزگەی کارەبای بەرهێنێنن لێر کوردستانە هەیە کارەبا بەرهەمێنن ئەوەی تەکیە 1500 مێگایە ئێمە ئیساڵێ ئێوە ویزگەکەتان ساڵێکە دوانی پچی کەوتوەکێکی ئیشەکە ئەو دوای ئەوە مە مڵکی گشتی ئە مڵکی شخصی نییە وی شاریش نییە بیان و ئەهێنەوە ئێمە شەر دیفاعەکەین و حەقی خۆمان یعنی لی خۆش نابین بەردەوامیشین تا ڕادەیەکی شەتوانم بڵێم وەکو بڵی ملاحەزایان کردوێن ئیتر لە ئاست پێویستی هاوڵاتیان نیە منی شەڵێم نەوەڵە هیوادارم هیوادارم سیستەمی کارەبا بگاتە ئەوەی کەوا ئەم پێوەری زیرەکەدا بنرێت و بەکارێنانی هاوڵاتیانی شکەم بێتەوە بۆ کارەبا دڵنیام کارەبا زۆر باشتر زۆر باش مامە سا لەبارەی وێستگەکان ئەو دوو وێستگەی کە بەرەمێنان بۆ لە ئیشکەوتووە
هیچ بڕیارێک نییە هەوڵێک نەدراوە بۆی چاک بڵێ بکرێتەوە. بڕیارەوە خۆیان لا وەزارەتی کارەبا و لە بڕێبەرەتی گشتی کارەبا و پارەی بۆ تەخصیص کراوە و ٦٦ ملیۆنەوەی ئاگادار بووم پیان وتم بۆ چاکردنەوەی کۆمپانیایەکی ئێرانی هاتووە خەریکێتی و ئێستش لە بەردەوامی ئیشکردنان تێە. یەکەیەکیان خەری کە بەرەو تەواو بوون ئەچێ دوای دەسەکەن بەی دووەمیش. ئەگەر زانیاری هەبێ ئەگەر ئەو دوو یەکە بکەوێتەوە ئیش دەربەنی خان چەند مێگاوات کارەبا بەرمێنی؟ معدل ٢٤٠ مێگا ئەدات ئەگەر بێت و بەکو خۆی ئیشکات تەبعەن ئەگەر کاتێ فول ئاواکە بڕوات و بەڵام ئێمە هەرگیز نەمانتوانی هەرسێ وەحداوەیەکی لە هەندی حاڵەتا کە دەریاکە دەریاچەکە پڕ ئەبوو لێ ڕژا لەو حاڵەتە ناتوانیە ناگەشتە هاوین ئێمە یەک وەحدە ئیشە کرد و ئەویش چەند سەعاتێک بەڵام بەردەوام ناتوانین بە ئێستاشەوە. زۆر باش بابینە سەر کەرتی پەروەردە. مامۆسا بابینە سەر کەرتی پەروەردە، خۆتە زانی ڕێژی دانیشتوان هەر ئەویش وەکو بێکارێکە وایە، خوێنکار زۆرە بێ، بەڵام ساڵانێکی زۆرە لە سنووری دەربەنی خان تابخانە دروست ناکرێ، خزمەت گوزاری وەکو پێویست نییە لەبەر قەیرانی دارایی و ئەمانە چەند ساڵێکە تقریبان لە ٢٣٤ تا ئێستا کەڵەکە بووە و هەروەها ئەوەندەی من ئاگادارم لە ناو قوتابخانەکانە تەجهیزاتیش کەم بۆتەوە لە ماوەی ئەم ٣-٤ ساڵە کە نەکردراوە هەمووی کۆن بووە ئێستا کەڵەکە بۆ بەسەریە. تۆ وەکو قایمقامی دەربەنی خان ئەتوانی چی بکەی بۆ کەرتی پەروەردە؟ خۆی بەداخەوە خۆی کەرتی پەروەردە لەو ئاستە خراپتریشە کە بە ڕێستان باستان کرد و کارتی پەروەردەیەکێک لەو کردانەی کە خۆم من ١٥ ساڵ لە دەرەوەی وڵات مامۆستا بووم، ئەو سیستەمەشی کە ناوێنەوە سیستەمی سویدی، من ١٥ ساڵ لە ناویە کوڵا بووم، ئەمە هیچ شتێکی بەسەر ئەو سیستەمەوە نییە، هیچ ڕافتێکی پێوەی نییە بەداخەوە. من شارەزام لە بوارەکە و ئەتوانم بڵێم توانایەکی و کاتی خۆشی من زۆر هاوکاری وەزارەتی پەروەردەم کردووە لە ٢٠٠٥ بەرەو دووە کە یەکەم حکومت دروست بوو، قەرەوا بوو من بێمەوە لێرە ئیش کەم، بەڵام لەگەڵ وەزیری پەروەردە و کاتە هەندێک تێگەشتنی جیاوازمان هەبوو لەسەر شتەکان. من سپاس یەکەم ئێستش برادەرمەوە هاوڕێمە، بەڵام پێم وابوو سیستەمێک نیە ناوی سیستەمی سویدی بێ لە وڵاتە. گرفتی پەروەردە زۆرە، وێکێکە لەو گرفتانەی کە ئەبێ بەڕاستی دەسی بۆ ببرێت، وەکو ئێماڵین سپاس بە خوا ژمارەی مناڵ و مناڵبوون لە کوردستانە زۆرە. ئەمەش خۆی ئەبێت وەزارەتی پلاندانان لەگەڵ وەزارەتی پەروەردە هەماهەنگیەکی باشیان لەبێ وە ساڵانە ئەبێ وەزارەتی پلاندانان لە حکومەتی هەرێما بزانێت چەند ناڵ لەدایک بووە و چەند ناڵ ئەم ساڵ ڕاتە پۆلی یەک، بە جۆرەی ئەو مناڵانە ئەگەر پلاندانان هەبێت و بوونی هەبێ ئەبێ بۆ شێوە بێت، ئەو وەختی یە حازایە بە وەزارەتی پەروەردە لەسەر بودجەی گشتی ئەڵێ لە فلان شوێن ئەوەنە ١٠٠٠ مناڵ زایی کردووە، پێویستمان بەوەنە پۆل هەیە. بەم شێوەیە ئیژنیانی ئەوانەی دێ دروست کراوە جاری واهەیە لە سەر ئەساسێکی هەڕەمەکی دروست کراوە، بێ بەرنامەی پێوە دیارە شوێنی واهەیە، قوتابخانەی بۆ دروست کراوە، نە قوتابی هەیە و نە مامۆستاش، پێویستیشان پێێنی بەێنە شوێنی ش. بەڵام مامە ساقسەکانی لێرە بەڵگرم پرسیارێک خۆتزانی کوردستان و ئەساساتێکی ئەوە نییە شەڕی پێویستە و عیلاقات و هاتوچۆ ئەوان تۆ ئەبێ وەکو سەرۆکی یەکەی ئیداری لەگەڵ وەزارەتی پەروەردە شەڕ بکەی بۆ بەشی دەربەنی خان. بەدڵنیایەوە من لەگەڵ بەڕێوەبەری گشتی پەروەردە پەیوەندیەکی بەردەوام هەیەەوە زیاتر قسەشەکەین ڕۆژانە وەتێ ئەگەم لە گرفتەکانی ئەویش هەم لێرە و لە شارەکانی ترا ئەنیە توانی بڵێ کۆپیەکن لە یەکتری زاید ناقص چەند ژمارەیەک بۆ لەبینی شارەکانە جیاوازی هەبێ و ئێستا نیەتێک ئەبینم پاش ئەوەی قەیرانی دارایی تێپەڕێنرا، هیوادارم ئەم تووشی قەیرانێکی تر نەبووینەوە بارودۆخی سیاسی عێراق بۆ ئاراستەیە بێ کە ئێمە بودجەمان وەکو خۆی پێ بگات. نیەتێک هەیە، پلانێک هەیە کەوا پێداچوونەوەی بکەن بە پێداویستەکانی وەزارەتی پەروەردە و لەسەر ئەو ئەساسش دەربەنی خانیش لە ناو پلانەکەیان خۆ حاضر کردووە بۆ ئەوەی شەڕ بکەیت و دەربەنی خان زۆر واجبی خۆمانە. من لە ماوەی داهاتووە سەردانی هەولێرەکەم و لە دەرگای چەند وەزیرێک ئەدەمەوە بۆ کۆمەڵی پرۆژەکە پەکی کەوتووە و لە پێویستی بەوەی هێزیێ بەجێ بکرێ و یەکێ لەوانەش وەزارەتی پەروەردە کە بڕۆم سەردانی بکەم لە داهاتوو، ئەویش بە جۆرەی ئەو کاتی کە ئەوان بم دەنێ و کاتم بۆ دیاریکەن سەردانیان بکەم. بەدڵنیاییەوە ئێمە لە هەموو دەرگایەکە دەین و واجبی ئێمە لە دەرگا بدەین، بەڵام دەسەڵاتی ئێمە نیە جاری واهەیە کە ئەوە ئەڵین ئێمە بەزەرح بودجە لای ئێمە نیە، پلاندانانی پرۆژە لای ئێمە نیە. ئێمە مجەڕە دەدواتانار مەسەرەن چەندین جار من لەسەر بەنداوی دێوانە
لدرجة وزارة كان ما ولدرجة وزير ما خوشان أقدرن بيشوتر ويستاش وسباز بخواه وكارمان بونو وسباز بخواش بهمتي هم ولاياك شو كهمو بروجي كتابت لشاركة كسب ويني بلا من كردم جرس چونك هسك سي بلاي من او بروجيم زي بزي كرد هلي شي قبره اكا چونك لا سروكاتي انجمني وزيران وتا وزاره كانوا تا باريس قاو محافظه هذيك بشكي شي تياها بو لزي بزي كرد نيواتا هولي شي هملاني شخصي نيه بتاك كسي علاقاتي شخصي دواني هندي زال دوري ابي بلام الاخيره سروا بي رازي بي بو يمشتان بكري بروردش هر واي وي وداري لدات وابتوانين او تشولي بكي زور باش بالسا گرفتی که ترکه عادتا لزستانانا دوباره به تو دا چونتی دا باش کردنی نوتیس پی و کمبونی نوتیس پی و نوت و مالا یعنی دو جور کشه هی یکی اگ نوت نایا یکی اگ کشه دو میشوه چون دا باش کردنی راست هر دو کی گرفته راست سرطا بابزاییم با چی نوت کما والله او طبعا نوت خوی لحکومتی مرکزی بغاویت لحکومتی فدرالی ویت نکل هرمی کردستانو و تا حکومتی عراق بری 5 مليون لتر دانا و بو كردستان لو برا ابزان 20 سي 20 مليون پشکی پارسگای سلیمانیه پارسگای دربنی خان همی لسر با یی شی 216 لتر و کو بریار درا ولا بریارکا بله ایمش بجوری او پیمانه گاله برهمنو تیکانو برهمنو تیکان و کو بری د صلاتی توابیه لکو کرتنوی روزانه لکاتی خویا کنوته هاتی استا واستاوا بریار له دهاتو د سپیب کاتو روزانه به مو پاریس گای سلیمانی کې شد نو شهر سلیمانی نزدیکی 900000 مليون کسه زائدن د قزا معنی پنځ تنکر هات بو سلیمانی بلهم دو تنکر وجه روز به خلاص معنی او کو پاریس گایک د زتای بد مدیتیان پیدا ام پنځه کو اکرایو له خزانه کان سلیمانی کو اکرایو توالیه ها بو نمونه 3000 مال 4000 مال دربنی خانو 2000 لقراخو 1500 لزراين دا بشكري بيك حمله اي نار دوك وجبيك انجا كو اكرايو بوز بيك تربو سي شاريتر ورده ورده ما يس دو بشي تقريبا دراو بشي شي ماو ولا بيوندي ابو ين وبريار وابو لم حفتيك استتياين بشي سي هم بيت بلام او برنوتي كوا بريار بوك وجبيكم طوبو برياره بريس باريس غاري سليماني اغاداريك مكلي بيوندي على قال وزير نوتي عراقيا كبري 5 مليون لتر انداوا کردو تنها بو پاریس گای سلیمانی اگر او بر نو تبیت نو شار سلیمانی تا ایسه برمی دکی ندراوت درست با چکه زوربی جماری دانشتوانی او بر که هاتول بغاو بس بدری بناو شار تا او نایف لبر او پی پی سی انزانی بدر و شاری بن هم خلقی کی فقیر و جار و کم درامت زیاتر ل شار شار و شار اسکا کانا و هم زیاتریش پی و دیاره و زیاتریش سرما و امانه و کوبلی پنجونه اله بجای دربنی خانه شو نه کانی منطقه شار باجره لبرو دابش کردین نه لبر همانه وتی کان یم لسر خطاین لګل یانه دو شوازی دابش کردن البته او یم نین شوازی دابش کردن دیاری اکین او خلقه که خویتی یم هاوکار اوین لګل خلقه یم پیشتر که او بش بو شوی دابش کرا که بینید کتنکر هاتو بجاره هم کس پلاماری دا او ابي ابو بگرجی کی زور و نه عدالت کی زور و هی وهبو هر برینا کو چکه طاقت او هینین ابو او بزمین ابو خلق كهات نلام نوت يعني بيكن ببايعي أو بولكاتي بوملرز كأيما تجربي بايعي أو نوتيك لبغاو بمانات باشترين حلبو ببجوري بايعي توزيعي كين أو وقتها ملايك شجرت أو بوانشي كمادي صوتشلن زور بريكو بيكي روشت زور خلق كلي رازي بو أم صاليش هات نولا سر دواي أوان أجينا بينه وخلكي دربني خان دواب كان كوا مال بمال بيته وخوان بريال دن خوان برنسيبه يعني كده اگر اگر بلن بربيلا كان نابين لبردمي درجة تنكر بوان نيرن إيه ممنونين بلا من نمونيك بو جرمو ام نمونيين باس كردو قراني ما على شموت انا ناسن قراني ما على هاد بولا متي من قريتي سرات بوريك خمجاري بيشو ام جارنا همو كسبر ميلكاني خوي اراتو بردمي درجاي خوي نو توتم يكم تنكر بو يوينير مدو هم شرب يوينير ظل نيابه روش تلفوني كرتي ما بس اقسم لقلا كردون همو الى بردرجاي خوي ديناوه نوت بان بو بنير نوت بونار باش نيف ساعه تلفوني كرتي ما مسا دو مفرزه پیوستم بدون مفرزه هی. وکو خوی جرمو گران لوانه جوی لیبت. تو بو وقتی ولایی هر که تنکر کان بینی هر که سبر میلی خوی نباشانی دوای تنکر کوت. وقتی اتر با جورو بشو کوپیرو آمیو دوای کوت تو اس هر صندکان هدوزین هر سری صندکا گنبو. زا اما تو من پلیسیش منارد پلیس بیاد صلات مالی بیا. چک بو لبردم دو خیاره لبردم دو حلاه. یا وقتی بازی لیبنی باشی و برای تو آنی هز بکار بینی. من پیم روانیه.
خانه خواسته پالک به یکی که بن ریت لعنه از امنیکانو لسر بر میره نوت لبر او لبیا بیاد صلات معینه وات اما که بیاد سر وعی خالک خالک که هز گر که کیش هر شونه کیش دشاری دهات و من برادریک بون ونه نوی نالم چون که با خویم تو کومنت یکی نصیب و الله اگر بیدن دست من همو شاریم بور ریک خم زور باش من باعث کرد بو ایره و تم تو اکنون با سروکی لجنه دا باش کردنی نول در بنی خانه به فرمان چی کار گری زور باش همو دا صلاتی کیش ایمه لجنه کیش بود روسه کم پولیسی آسایش هاو کار بن لخزمه تابن زور باش بس بروز یا بزی کمن ممنون تم زور باش و تی اوتون آخر کری باش عنیه ای چون تو اینو سیت ل تو کسی که خوانواری تو کسی که روشن بیری ای تو قصه که خواه بخوانی تو ولی بیان دزمن وای او کسی بر پرسیارتی شیه درست اوتم که تو علی تخلق وازانی ایم پیم آن نکری تو بتو اکری ایست که که بتو اکری من ممنونه من سپاسش دکم دوای اعلانی شکم زور باش نکره یعنی هست کسی که ایم او بکه ایم هاوکاری بین و هیچ گرفتیکش مانی لوا او اکیوی تو سر وای خلق اینا اوی که لسلیمانی اکری سر بردرگا با بردرگا قایم قایم نیکه زور باش راسی خلق که خوی راحت ولی سری سیستم که را بر ریو پیامه امسال حالا بجش او پروسه ها ویوادارم لذت و درمانی خیلی. حالا بجش با من کاتی خوی امزانی یعنی شتکوانیه. حالا بجش او کوپیم موتی همون سلیمانی به تنها روزی پنج تن کریب و هات. حالا بجش به حکم پارسگاه دو تن کریب و هات. دو تن کارکش بو خزای کو سناحیه. اوی سلیمانی بو مرکزی شاره. کمیلوانی کساو دقزایه بیزگل چلو دو ناحیه و تا او دو تنکر بو اوان زور زور بو که احاد کو اکرایو همو کس بشنو تی پاری ورگرتو هی پیراری ورگرتو هی امسالی ورگرتو با بی کیشا کس ترسی اوی نبو کنو ورنگری او بیمتمانیی کلای خو من هیو نمینی لای اوان نماو چون که پاریزگای حلبزا او حسان لبغاو بو دابین کراو و تا نوت که دان را لگرکی که نگ مال بمال و نقایم خامیش خلق که خوی نوتیه نوتی پاری ماو یه سالیشیه بروات سالانه او کیشکی حل کردو و نوتکش آن زور بو لقناغی که ایم دوایان لیکردن که هاوکاری ایم بکن لو بر نوتک زوره درست نه هاتن بدمانو خوی بوسی سایقی زن بیکنی زیچانه یعنی بونمونه که آوان شاری کی زور نجماری دانشوانی سی سایق صو بیست هزار کس بونمونه منم لخوانم بیستو لبرس برزانی علبه زمان ویستو. و تیان دوامان کردو که هاو کاری ممکن نه ان کردوین. اوش حقی خواه انا بو خواه انا تو که پارزگاه و احتفاظی فیو اکن. زا کیشه نبونی دابش کردنی نوت لیو وای. راست. اول لبر او سبب که اینا. زور باش. ماموسا لدربنی خام وزی خانه که حکومانه دمیه که داخل او. بله. به تمانین بی کنو او بنزی خانه ایش بکن. والله خوزگه. من طبعا خلقی که زور هات و همان پرسیاری جناب تکاتو علی بون عادری به کی علی بیدن بمن اول بیدن بمن منی شفتم والله خلای منی یا کم ام بنزی خانه سر به وزارت سامانه سرشت کنه و سر به فرمانگی برهمن و تکان اسلامانی و من خوم نو سراوی شم کردو ول سر داوای خلق و تو من داوای کز ور ناگرم چون که زیات له 50 کس داوای کردو اگر داوای کی برس کمن عدالتیه بس و تو ما خلق کی زور داوای اکات حل کی بکن به ساعت حایدن با عقد به هر شیک ایدن به خلق یت برهمنانی تیا که کار پروژه. هکاری داخل نکه چیه؟ هکاری داخل نکه وی بنزینی حکومی نما. او که تانی که بنزینی حکومی آهاتو به سعری کدرا به خلق. کمتر بولا سعریتر. که بنزینی حکومی نما آوانی جرولی نما. او لب نزیکت لو جورا بنزین خانه نزیکی دو انصد دانی واهی لکردوسانه. بله. تا ایساقو خوی ماونته و. اتر اما حل نکرده و برها منو تکانیش اما تنزل بنو سرایش هم پاریس گرش من راجع در کرده تو که حلی کی بوب کن خلق یک آماده بکومله مرز و وریگریت کی ای وریگری او برها منو تکان خواهند سرپش کن بیدن بکی به مساحت حبلا من پیمان وای اگر بدري بشه وی کی شفاف بیت کرده بیت و به مساحت حبیت خواهند از آنی تر و بریاره که ولی متعیس هیچ بریاره که اندسر نداویم حزکین و کوئی او اوش کوئی تویش چون که موقعی که استراتیجیه و خلقی هم شعر زور پیویست زور زور چاکه انشاءالله مانوسا حکایت دریجه که در بنی خان او او بله پروژه او که من استا نو بناو ایبینم ایشی تیا کروانه بله گیشتو تا افو گیشتو تا کیوه چنی که ترکوه تا ایش بله البته هر وکو پروژه کانی تر من دکاتی سردانی هر دو بر رزان سروکی انجومن و جگری سروکی انجومنی وزیران بود در بنی خان کاتی بوم لرزکا با حصولی برای وبرانی فرمانگتانی در بنی خان یکم من دعوا کاریم پروژه ای در بنی خان بود دوم من دعوا کاریم شقامی بردم فرمانگی پیمانگی در بنی خان بود بله بیزگله کومل دعوا کاری تر و کوبلی جمعره یک جمعره دو
پروژه ای در بنی خان پروژه یک بوله سالی 2013 دست بکار بود پیش ما بدو سال دوای وقت قیران دستی پیکر وسته. و من لوکاتا کپیم بودن و تیان چونه تا ایسا مناقشه ایشی زور کرا استکاتی اوانی باسی که این لآخیره برای سروکی انجومنی وزیران برای عریده که او پروژه بکویته و گر لکال جگری سروکی انجومنی وزیرانه که برای عرده خوشبختانه کمپانیه که هات نو اجیران لکاتی خواه کمپانیه که هات شتکانی برای تو ایما بهینی خو من رگه من بیندن که برونه و اتمن خلقه که ناراضیه و لبرای شتکان تن نبی برونه تو بخوشبختانه استفاده هبو که تو تو گر من خوام شخصی چنجار رشتومت اولیر ولای وزیر شهروانی لو شونه جناب تا دانشته بودی دستو پنجه ام پیاو دیاره بن پروژه شو کونی قصه کردو لسیونی مناقشه کردو و تم سپاس دکم هر بو اینی من بو شهره یکم ازایتی جناکم مجموعه یک بر ریو بری فرمانگه کانی دانشته بون که اوکرا یعنی هر چی اکمان پیکرا بید بو کوتم هیچ جهدی نیه شخصی بید من بله من اوم کر اوبلی اوم کر جهدی همو معنی فرمانگه آوی دربانی خان جهدی آوی دور بری سلیمانی انجمنی وزیران اما انا هر یک دستو پنجه تیا بو پارزگاری سلیمانی است که تو تا وگشتو تا قناغی کوتایی واتا بینای لساسطا و بو آخر شید او این تیکا بو که دروس کرا پروژه که زور گورو زخم بوشتی که زور جوانه براسی پروژه که زور پیش کوتوه است له دوه قناغیان بلین یان ناو کواس الفی بو صرف کری دوه کی له دوه کاری کانی بن لګل جګری بر ریوز سره چې انجمنی وزیرانه پروژه او کبو بلین یا وجولای کی تکو تو و است داوای چن لبرده وزارت آیا بو ورګرتی سلفی یک ببری 4 میلیون نیو دلار و تا اگر او بر پاری ور بگرن او بر پاری پروژه تا اکات چې کوم لمانی یکی 2019 و رضامندی بر ری سره چې انجمنی وزیران ملایا کبری 8 میلیون دلار صرف بکری بو پروژه بو کمپانی اوهیتان به مرجک پروژه آوی در بنی خان لزوترین کاته تاوکه بو نو سره اول همو درګاکان ما هی وادارین لام صاله بلین ان پی داوین اگر بیتو پارکان بو صرف کړی د انجمنی وزیرانو گرفتی تینه کبه او ان ما تورکان حج زکن واته او کما و بشی کاربایو میکانیکا او ان رن ان بشا پاری و بس کاتی ناوی واته پاری زوری تی چه بس دانان کانی همشت کانی حاضر واته کی بیهنن ما تورکان گشت ایره لماوی کما دان ری یوا دارین او پاری ورګیری او پروژه به پروژه یک پروژه کا براسی او کو رجا تو ایم بلین لستا چنی ما پروژه کا تاوبه لستا هفته تاوبو یعنی لستا سی لستا سی کما و بشی کاربایو میکانیک و تا مسری قفلو بوردی کاربایو ما تورکان او کو خوان لن پاری ای بس کاتینه و درست کاته که هر وی یک ما تورکان بدن بدروس کردن ل آلمانیا چون کما توری آلمانیا لو کاته که گشت دانانی زور آسانه چون که پروژه کی پیش گوتو همو شونکان دیاری کرا و بس بس نیه بی زور باش ایوادارین اوش تاوابی و شاری در بنی خانی جده و نهامتی نجاتی بیت زور باش ما اون ساس لباری دا باش کردنی او خلق تاس دوانه ناو تا بردمی جنابه بلند که شوازی دا باش کردن کمو کوریه یا هندیک جار او اوستیت با گرک یک چند روژه کلان کریتا صدان جار نه هزاران جار نک بلی هر چی بلی مرکما او بو به شکل داوا کاری کانی خلق البته ما روبروی برو برایتی فرمانگی اوی در بنی خان یکینه و فرمانگی اوی در بنی خان زور کات عذری کی معقول یان هبو بوشتک گرفتی کی تکنیکیان هبو بون مون است ای شکل لپروژه کا اوی سیروانه می قراو اگر او هلنا کنو شار بی او بی او هلا کنو او کلی یلا او کلی یلا به خلق لی ما مس او کمان دی یلا به کلی خوارد نه ای باش بیگ بس نو او که شی بس تو تا او کا رونه بی تو سیاسو روش خلق دعا کوي انځا گرفتي کی ک دروسه به جاری وای لما تو ر ک دروسه بیت سری گره کی دعا خات بونه مونه درسته ام سری گره کی دعا خست تا یته او معنا سری گره کی ک دعا کوي تو ته یک حمله دعا کو تن رو اداله شاره لبروی پروژه کان بشوی کی وای دروس کراون شاری در لګل ګوربونی شاری در بنی خانه دروس کراون هر گره کی زیای کردو ما تو ر کی ام بودانه د سی چوار شونو او حال دریت جاری وای له شونه کنه گرفت دروسه بیت چن گره کی بیا اوبن ایتر خلق کاله بی آوین او بی آویش طبیعیه اما ان هوری خوان دا و هوری خوش آندن که برو هاوین اروین آگه داری شم کردو تو هلی استو آماده کاری بکن که لهاوین بی آو نبی دوشی گرفت نبی نیوه دارم ان پروژه کتایی بانش بینه زور باش با ما سبب این سر سکتری شهروانی و خدمت گزاری جاده و ربان و سوزا یکن یکم شد اوه که استا نخوشی کرونا هی نخوشی که مترسی دار و علاجی نیو لا حيواناتي شو دروست به لا دربني خانش صقي بر الله بله ايوه تبيني امتان كردوا لا قال هنا بيش چكه وزارتي تندرستيش
ئێستا هینی کردووە ئەوەی کردووە کە ئامادەکاری بکرێ و خۆ بۆ خۆپاراستن و ئەوانە لە دەربەنی خان بۆ ئەم مەبەستە هیچ هەنگاوێک نراوە بۆ خۆپاراستن بۆ نەخۆشی و هەروەها ئەم حیوانە بەرەڵانە دوور بفرێنەوە شتێک بکرێ. بەڵێ جابا پێشەوە ئەگەر مافی مرۆڤ و مافی ئێستا مافی مرۆڤ خۆتزای مرۆڤ لە مەترسیایە ئەوەی خەڵکانێک دەڵێن مافی ئاژەڵ و ئەوانە. ئێستا مرۆڤ لە پێشترە لە ئاژەڵەکان پێم وابێ بەس وەکو ڕاستکردنەوەیەک بۆ قسەکەی جەنابە ئەم لە ئاژەڵ و نایە بۆ ئێمە واتە لە سەگەوە نایە بۆ ئێمە بەڵام لە کاتی خۆیە ئەم کۆرۆنایە لە ئاژەڵا بووە کە ئێستا گەشتوەتە مرۆڤ جاران بڵاو نەبووە تۆ لە ناو مرۆڤە ئەم ڤایرۆسە خۆی گۆڕیوە ئەوەی کە من کەسێکی پزیشک نیم تاوتوانم تەحلیلی زیاتر بڵەوەی کە گوێم لێبووە لە قابل علمیەکانەوە شێوازی خۆی گۆڕیوە واتە جاران لە بینی ئاژەڵا بڵاو بوو ئێستا لە ئاژەڵ دەرچووە کەوتوتە بینی مرۆڤ و مرۆڤ واتە کێشەکە لە بینی مرۆڤ و مرۆڤایە کێشەکە لە بینی ئاژەڵ و مرۆڤانیە لێرە هیچ هەتا ئێستا هیچی ئازێکیش لە وەزارەتی تەندروستیەوە نەهاتووە بڵێ سەگی بەرەڵات ترسی بڵاو بوونەوە ئێم نەخۆشی هەیە وانە هەر شتێک هاتەوە ئێمە ڕێنمایی جێبەجێەکەین و لەگەڵ ڕێنمایەکانە ئەڕووین ئێمە هەموو کاتێ وتومانە سەگ هەیە بەڵام سەگیش ئەوێ وەکو خۆی مافی ئاژەڵ پارێزراوە بێت و بیپارێزیت کوشتن حەل نییە و داوامان کردووە لەگەڵ ڕێکخراوەکانی ژین کە پارێزاکە سەگ ئەبێ حەلێکی بۆ بدۆزێتەوە واتە دەرزی نەزۆکی لێدەی بۆ ئەوەی زیان نەکات لە شوێنەکە کوی کەیتەوە کە ئەمانە دوی خۆی خوردەور دەکەمە بێتەوە چکە کە زیایی نەکرد مجموعەیەکن هەفتا سەگ نابن باشتا ئەوون بە پنجابن بە چ لەبن بەسی حال ئەکرێن و ئەگەر خەڵکێکی ژویستی خۆی ئاژەڵداری و سەگ ڕاگیرکەوە مۆزوعێکی ترە بەڵام ئەو سەگە بەرەڵایانە گرفتێکن لە هەموو شارەکانە هەن لە مەرکزی قزای سلێمانیا لە هەموو شارەکانی ترابوونی هەیە بەڵام لە ئێستا ئەو ترسەمان نییە بۆ بڵاوبوونەوەی نەخۆشی ئەوەی من بەرگۆم کەوتبێ هیوادارم وابێت من ناتوانم لە باتی هیچ سەرچاوەیەکی تەندروستی قسە بکەم بەڵام وکو لێدوانەکان لە سینەوە کە بڵاو بۆ تۆ سەرچاوەکەی لە ئاژەڵەوە بوو بەسمانایەوەنی ئاژەڵەکانی کردوێتی ئەو وەکوڵ بەڵام هیوادارم هەر وەکو کۆرۆناش ئێمە خۆمان بپارێزین و خەڵک بەڕاستی هەر لە ئێستاشەوە بیر بکاتەوە لەوەی کەەوە خۆی بپارێزێت بەو شتان ئەو ڕێنمایانەی کە لە سایتەکانە لە تەلەڤیزیۆنەکانە بڵاوەکرێتەوە ڕەچاوی ئەوانە بکات هیوادارم بە دووربین دە بڵای زۆر باش مامەسا لەبارەی شەقامەکانی دەربەنی خام هەم شەقامەکانی دەرەوە هەم شەقامەکانی ناوشاری هەردوو چاوەز ئەیان باش نیە وڵاهی دەرەوە تەقریبەن تا ڕادەیە جوڵەیەکی باشی تیاکراوە بەڵێ یعنی ئەگەر ئێستا تۆ تەماشای ڕێگەی دەربەنی خان وارماوە بکەین واتە زەڕاهێن لە چاو ئەو کاتانی کە پێشتر ساڵی پێشوو هەمان بوو وێران بوو ئێستا فەرقی زۆر کرد و ڕێگای دەربەنی خان کەلار بە هەمان شێواتە نۆژەن کراوەتەوە وهروەها ڕێگای دووسایدی دەربەنی خان کەلار لە کاردایەوە کاری بەردەوامیش ڕێگای دووسایدی دەربەنی خان وارماوە لە کارایە و بەردەوامیشە بێت وەکۆی لە وەزیر مۆرگرتووە ڕێگای چەمەرگەمان ماوە کە وەختی خۆی قەشت کرا لە سەرداوای هاوڵاتیان و من خۆم خودی بەزیرم بردە چەمەرگە و خەڵکەکەشم بان کردوتمەوە وەزیرم هێناوە پارە لای ئەمە قیر لای ئەمە دەسەڵات لای ئەمە ئێوە شاتون یەخی منەگرن ئەوەنم لەسەر هێناومەتە ئێرە ئەویش پێکەنی وتی وعد بێت چاکیەکەم ئەوە بوو قەشتی کرد دوای قەشتەکە پێویستی بەوەی قیر کرێت وعدی یاوەکەوە بۆرزی باران تەواو بێ قیریشی کرد وەکو ناوشاریش پرۆژەکە ئەوە پرۆژەیە کە پەیوەندی بە پرۆژەکانی شارەوانیەوە هەیە وەلم ماوە پێشوا هەر ئێمە دوو گەڕێکی گەورەمان یەکێک لەوانەکانی سارد یەکێکیش لەوانە گەڕێکی 48ەکانی پی ئەلێن کەوا قیر کراوە قیرێکی جوان بەڵام بۆ گەڕەکانی تریشکەوتی گەڕێکی قەڵاو وەکو بڵێ خەبات و بڵین ئەوەی سەود دووەکانی پی ئەڵێن ئێمە ئەمانە بەڕاستی پێویستی بەوە هەیە کەەوە لایکانی ساردەوە ڕاپەڕین و قەڵاو ئەمانە کە دەرخستی بۆ کراوە بەرز کراوەتەوە بۆ وەزارەت بودجەی بۆ تەرخان کراوە و یەکێ لەو داوانەشی کە یاومانە بە بەڕێ جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران قیرکردنی ئەوانە بووە هیوادارم کە بودجە دەرچوو هەموو شتێکە بێکە وەزیری ڕێگاوبان هات بۆ ئێرە بەدەستی پڕەوە هات ئەگەر بەدەستی بە تاڵەوە باتیار بەدەستی بە تاڵیشەوە گەڕایەوە پارەیەکی پێ بۆ سەرفی کرد خۆیان من پێم وایە لە جوڵەیەکی بەردەوامە و هیوادارم لەم ساڵە جوڵەیەکی تری تێبکە و لە هەوڵی شانی ئەمە نۆژەنکردنەوەی شەقامەکانی ناوبازاڕ و سیمەتری و ئەو شەقامانە هەموو سیمەتری دووهەم تەبانی ئەمە تەکلیفمان کرد لە وەزیری ڕێگاوبان ئەو نوشتە جێبوون ئەو لەسەر ئەرکی خۆی هات چەند ساڵێکی پڕ کردەوە دوای ئەوە تەکلیفی کرد لە کۆمپانیای
بێشکان کە ئێستا خەریکی ڕێگاوبانی دەربنی خانکەلارە کە لە ڕێگەی خۆی و هاوکارمان بێ ئەوی ژوعدیاوە کە ئەو بەشەی تریمان بۆ چاکاسیمەتری دووهم لەسەر تێچووی خۆی و حسابی خۆی بەڵام ئیتر ئەوان لە وەرزی بارانبارینا چاکردنی ڕێگاکانە وەستێن ئەگینا ئێمە پێویستمان بە کارێکی زۆر هەیە لە ڕێگاوبانەکانمانە لە دێهاتەکانمانە ناوچەی شەمێران ناوچەی تاوگۆزی بەڕاستی زۆر گوناحە ئەم ساڵ تا ئێستا باش باران باش بۆ بەلایەک کلافاوی هەڵنەسانەوە لەگەڵ هەموو بارەبارینەکە ئێمە خەمی ئەوانمانە ڕێگاکانیانە بچڕێت و ئەبێ هەم هەوڵ بین شۆڤڵ و گرێدر و ئەمانە لە سلێمانیەوە بە هەزار تەکلیف چووکە لە هەموو شوێنێکی کە و حاڵەتە ڕوودات بیێنین چاچیکەینەوە هیوادارم لە داهاتەوە کێشەیە هەڵکرێت بۆ بەردەوامیشین زۆر باش ماڵسا کۆتا پرسیارمان ئەوەیە کە لە ئەنجومەنی وەزیران بڕیاریدا چەند هەزار پرۆژێکت کەوێتەوە ئیش و پارەی بۆ تەرخانکردن لە دەربەنی خان لە کۆی ئەو 5000 پرۆژێ چەندێکی لە سنووری دەربەنی خانە هەبێت وڵای ئێمەش لە هەوڵی ئەوان بگەین ئەوە بزانین چەند پرۆژەیە و چی تایە چونکە من پرۆژەکانمان ناردووە ئیتر لەو 5000 پرۆژەیە هیوادارم ئەو پرۆژانەی کە بەری دڵاگری لە دەربەنی خانە تیا بێ کیراوانە پەیمانگای تەکنیکیە گەڕێکی سەودۆکانە بڵێین و هەروەها قی تاوکردنی ناو شارە لەگەڵ کۆمەڵی دانانی تەنکیەکە لە ئیمام حەمە وەکو شتێکی داهات و بۆ ئەو گەڕەکانی کە بەرەو چەمەرگۆ باوە خۆشێن کە تەنها سەرچاوی فراوانبوونی شارە ئەوانە هەمووی لە پرۆژا هەیە و هیوادارم لە داهاتووە کۆمەڵی پرۆژی باشی تابێ بۆ دەربەنی خان و جێگەی دڵخۆشی بێ چونکە پرز بە ئێمە نەکراوە کۆبنەوە کراوە بڕیار دراوە هیوادارم کەسی لێ بێبەژ نەبووی بێ بە ئێمەشەوە دەستخۆش زۆر زۆر سپاس بۆم کاتی سپاس بۆ تۆش